کات گەرمای هاوینە شوێن شاری مدینەی منەەوەەیە پێغەمبەری یازیسە لە الله و عليهه و سەلمم فەرمانی جیهااد و غەزا دەردەکات بەرە و توێ بەرەو کۆتاییەکانی شام سەدەهاکی لۆمەتر بە پێبڕین یا بە وڵاق برین بەرەو ئەو جەنگە. زوررێک لە مافقەکان هاتن و هەریەکەی داوای زرێکیان هەر نەهاتن و دوا کەوتن و خۆیان لادا سێ هاوەڵی پێغمەرسەدە الله و عليهه ووسلم کابی کوری ما هیلای کوڕی عمەە مەراڕی کوڕی ڕبیعە. ئەم سێ هاوڵی پێغەم بەررس لە الله و عليهلیی ووسلم لەم غەزایەدا دواکەوت تاوەکوو پێغەم بەررس لە الله و عليهلیه و وسلمم بەسەرکەوت تووی لەم جەنگەدا گەڕایەوە مافقەکان هەرییەکەیان بە جۆرێ لە جۆرەکان دەچوێ لای پێغم بەرە لە اللله و عليه و وسلمم، عوزریە هێنایەوە کەوا لەبەر ئەو هۆکارە نەهاتووم پێغەمبەر سەل الله و عليهلی و سەلم باشی ئەناسیین بۆیە گوێی پێێنە ئەدان و کارەکەیە گەیاندا قیامەت خحاسەیان بکاتوەزەکەی وەرەگررت. ئەمسی هاوەڵە کاعبوو هیلیل و مەرارا هاتن بەلای پێغمبەر سەل الله و عليهلی و وسلم، پیغمبر صلی الله علیه و سلم عذرکی قبول نکردم فرموی برونو مالو پنجدان شو امسی هاولا بابریاری پیغمبر صلی الله علیه و سلم قصه یان لادرین سلام یان ذکر ولا میان نادا نو کس بويا ام دنيا بويا زندان بويان، بويا كاياتك زور ورد فرمي حتى اذا ضاقت عليهم الارض تام زويان يعني ليتسك بويا و بويا زندانك وضاقت انفسهم يعني درو درونيشيان كلا خفت توبه بشيمان بونوا حالڵەتێکیان بۆ دروست بوو هەم لە ناخەوە تەسکبوونەوەی ژیانیان هەم لە دەرەوەش دنیایان لێ تاریک بوو. ئەو یقینیان بۆ دروست بوو هیچ پەناگەیەک نیی لاپەروەردگار نەبێت. مەگە تەنها ئەو دەرگاکەیان لێ بکاتەوە. ئازیزانم لە دوای چیل شەو؟ پیغمبر صلی الله عليه وسلم سلم بریاری در کرک يعني كان. يعني و خزانه کانیان بچنو مالی باوکن خزانه کانی شانی لی جا کرد نوا سریم حالات دقیق طبعا هلالی کری امیا خزانه کی هات بولای پیغمبری عزیز صلی الله عليه وسلم سلم و تی ای پیغمبری هاو سریم پیاوێکی بەتەمەە بەتەنیا ناتوانێت کار وبارەکانی خۆی لە ماڵەوە ڕێک بخە پێویستی بە کەسێک ە هاوکاری بکات یارمەتی دەری بێت پشتیوانی بێ بۆی بتوانێ ئیشەکانی تررتی بکە ئەزانن بۆ چونکە تەمەنی هیلا لەو کاتەداه و پێ ساڵ بەرەوسەره و500 سالڵ ترغمبر صلى الله عليه وسلم أعمي وينا وردا بيشاني و قرآن وآيتكاني قرآنش زور دقيق مشهد كان بو حركاتك دكن هركاتيك هيرش كرايه سر مسلمانان سر خوة برستان سر عابدو دينداران ئەو کاتە دیفاعکردن و بەرپەرچدانەوە و پشتیوانی کردن لە دینی خوا دەبێتە فەرزی عین ووە جبب لەسەر تاکتاتی موسڵمانەکان باتەمەنیشی پێ ساڵ بێت لە ئەمڕۆدا ڕاستە هێرشی چەکداری ناکرێتە سەرمان بەس خێزانەکانمان لە خەتەرانیە ئەو هێرش ناکرێتە سەر هەڵۆشانەوەی خێزانمان. ئەخلاق و ڕەوشتمان لەژێر مەترسیدانیە و هەوڵی تێکشکاندن و نیێشتن یخلاقمان نادرێت. دینداری و خواپەرستی ویلتی زاممان، ناشیری ناکرێت، تۆمەەتبار ناکرێت تۆمەتی بۆ هەڵ ن بەسێ،ناشیری ناکرێت. کاتێک بۆ هاوەڵانی پێغەمبەرسە لە الله و عليهلیی وەسە لە میزن نەدرا کەس لە ماڵەوە دانی شێو گوێگرە خۆشەویستەکان بێ و تەنها تەماشا کار بێت، ئەم پەیاممە بۆ هەموو سەردەموایە، لەو کاتانەی هێرش دەکرێتە سەر کەسایەتی ئەخلاق، ڕژ، دین، پپەرستی واجبی هەریەکێکمانە بە تااق و تواناو لێ هااتنی خۆی دیفاع بکا بەرپچ بداتەوە ئەوەی نووسرە بەنووسین ئەوەی وتربێژە بە قسە ئەوەی قسەی دەڕوا بە ئامۆژگاری ئەوەی ئەتوانێت کاریگەری لەسەر کەسانی تر هەبێ بە ئاراستە وتەجیحکردن ئەوەی توانای محکمکردنی کە ساەتی و خێزانەکانی هەیە کار لەسرم بوارە بکات چونکە دەبێت هەموومان پارێزگاری لێ بکەین وه هەر کەسێکی شمان هەڵنەسێت ئابێ خۆی بە گوناهبار بزانێت.